دەستخۆشی لە بەڕێزت دەکەم و دەستخۆشی لە تەواوی ستافی ئەم پرۆگرامە ئەکەم. حەزەکەم مداخەلەی قسەکانی ئەو خاتوونە بکەمەوانێ. کچ و کوڕی ئێمە کاتێک کە زەواجەکەن بەداخەوە یانەوەتا کە سوکاری پێی وتۆ بۆ زەواج ناکەی بۆیە بڕیارە زەواجکە یاخود ئەوە تا تەمەنی ها گەیشتۆتە ئیتر 25 سەر و 25 ئیتر ئەڵێ ئای بابا منیش ژنێ بێنم یان منیش ئای بابا منیش شوو بکەم. کە ئەمە خۆی بۆ خۆی کێشەیە، ئەمە خۆی بۆ خۆی گرفتێکە، چونکە ئەو ئامادەی بەرپرسیارەتی نییە. مرۆڤێک ئیتر تۆ حتا ئەگە مرۆڤێک کارێکی بەرتە دەست ئامادەی بەرپرسیارەتەکە نەبێت ناتوانێت ئەو کارە بە باشی جێبەجێکە، چ جا بەوەی کە بگات تۆ خێزانێک دروستکەی. ئەمە ئەوە. خاڵێکی تر کە بەڕاستی من ئەگەڕێنمەوە بۆ خێزانەکانمان. باشە بۆچی یعنی کچێکە کوڕە جارێکە ئامادەی ئەوە نییە بۆچی تۆ ئیلا بێ زۆری لێ بکەی، بۆ ئیلا تۆ ئەبێت پێی بڵێ بۆ زەواج ناکەی ڕەفیقی تۆ زەواجی کردو. ئەمە هەڵەیە. کچێکە کوڕێک ئامادە نەبوو ناتوانانی زۆری لێ بکەی. هەر کات خۆیم بیر و بۆچوون و مێشکی قوبوڵی ئەوەی کرد کە بتوانێت بەرپرسیارەتی خێزانێک بگرێتە دەست، ئەوە خێر عەلا خێر بە کوردیەکەی خۆمان کە پێڵەن بچێتە ژیانێکی جوان و میهرەبانانەوە. دواتریش کچ و کوڕی ئێمە بەداخەوە بە تایبەتی کچەکانمان یان بۆ عەزیە سپیەکە زەواجەکەن یا بۆ سناپ کردن، کوڕەکانیشمان بۆ ئەوە زەواجەکەن ئەڵقەکەی لە بەرچاوی ڕەفیقەکانیا دەرخا. ئیتر هیچ هۆشیاریی نییە لەسەر بەرپرسیارێتی و ژیانی هاوسەرگیری و خۆشی بەسەربردن نییە. کوڕ ئەبێ بزانێ کاتێک کە زەواجی کرد ناتوانێ وەکو جاران بچێتە ناو ڕەفیقەکانی، ئەبێت ئەزانێ کەسێک لە ماڵەوە چاوەڕێیەتی. کچیش بە هەمان شێوە ئەبێ بزانێت کە زەواجی کرد ئەو نازی جارانی نییە، ئەبێ بەرپرسیارێتی خێزان لە ئەستۆ بگرێت، میوانی یا ئەبێ میوانداری بکە، ئەبێ چۆن لەگەڵ خزم و کەسوکاری خۆیەتی بە هەمان شێوە لەگەڵ خزم و کەسوکاری مێردەکەشیا تەعامولی باشی بێت. ئەمە نییە هەر کاتێ پێی خۆش بوو بڕاتە دەرەوە لەگەڵ ڕەفیقەکانیا یاخود کە لە ماڵەوە بوو یا بێتاقەتە بوو ئەچوە ژوورەکەی خۆی. ئەمە نییە ژیانی هاوسەرگیری، واتە بەرپرسیارێتی، واتە ئەرک. جا شتێکی تریش کە حەزم ئەکرد بیڵێم، کچ و کوڕی ئێمە بەس یەکسەر زەواجەکە ناچێ بۆ لای توێژەرێکی خێزانی، ناچێ بۆ لای توێژەرێکی خولێک نابینێ لەو بوارەیە. ئێمە هەر لێرە و پێشنیارمان کرد جاری پێشوو لە بەرنێکی لە بەرنامەکانمانە بۆ وەزارەتی کاروباری کۆمەڵایەتی وتمان بیکە بە واجب بەسەر هەموو ئەو گەنجانی کە یانێ بچن ناو پرۆسەی هاوسەرگیری کە پێویستەکە کۆمەڵێک خول هەیە بیخوێنن، بە تایبەتی لەسەرەوەی چۆن کەسایەتی بەرامبەرم بناسم، چۆن خۆم بناسم، چۆن شێوازی مامەڵەیەکی گونجاو بکەم، چۆن بچمە ناو ئەم پرۆسەیەوە، چۆن هەڵگری بەرپرسیارێتی بم. بەدڵنیایەوە. جا دواتر شتێکی تر، لەناو هەموو خێزانێکا کێشە هەیە. ئەمە ڕاست نییە کە بڵێی لەناو خێزانی منا کێشە نییە. خێزانی وا هەیە 20 30 ساڵە پێکەوەن، با ڕاستە خۆشیان هەیە بەڵام لە بەرامبەرا ناخۆشیشیان بینیوە، کێشەشیان هەیە. بەڵام گەورەترین کێشەی خێزانە تازەکان کچ و کوڕی ئێمە کە زەواج ئەکەن کەسی سێم بوونیە. کەسی سێم یان ئەوەتە دایک و باوکی کچەکەی یان دایک و باوکی کوڕەکەیە یا حەسەب لەوانەیە خزمە نزیکەکانیان بێت کە بەشداری ئەکەن لەم کێشە. دەی ئەمانە بیانەوێت یاخود نەیانەوێت بە ئەکیدی لایەنگری یەکێکیان ئەکەن چونکە خزم و کەس و کارن. بۆیە گرنگە کاتێک ژن و پیاوێک کێشیان هەیە یان ئەوەتا هەوڵ بەن خۆیان کێشەکانیان چارەسەرکەن یان ئەوەتا خەتی چەپ و ڕاست واتە زەڕب نەنێن بەسەر بەرامبەرەکە. ڕاستە بەرامبەرەکە باسی کێشەی خۆشیان کرد، هەنی هەردووکیان وەکو خۆی تاکی دەکاتەوە کە ئەویش و خۆشی خۆشەویستی هەیە لە بینیانە، ینی خۆشەویستیەکە هێشتا ماوە، کەوا مەتەماوە خۆیان نەبێ دانیشن پێکەوە دانیشن. یانی ئەزانی چی مامۆستا تریفە گیان، زۆر کات هەیە بۆ نمونە ژن و پیاوەکە کە کێشیان هەیە زۆر ئاسایی ئەتوانی بڵێی من تۆم خۆشەوێت، تۆ تەواوی ژیانی منی، تۆ تەواوی بوونی منی، بەڵام لەم خاڵەیە لەگەڵ تۆیا کێشەم هەیە، تکایە ئەم خاڵە چاکە بۆی منیش بتوانم باشتر بم بۆ تۆ. جا هیوادارم ئەو کاتێک کە کێشیان ئەبێت یان خۆیان هەوڵ بەن چارەسەری بکەن کێشەکانیان، یان ئەوەتا با توێژەرێک کەسێکی پسپۆڕ لە بوارەکە نەک خزم و کەس و کار، چونکە بە ئەکیدی خزم و کەس و کار هۆکارێکن بۆ ئەوەی کێشە گەورەکەن بەبێ دەست خۆش. ئەویش یەکێکە لەو هەنگاوانەی کە ئەم خاتوونە کردوێتی کە هاتووە لێرە باسی کێشەکەی خۆیەکا و داوای چارەسەر ئەکات.